اموشن هیجا او دمو ابش امه دخدمت وته بن بوب فیشکرنر ګرینګ ترینګ دان کو باس اون اوچین ایروکو جنوند نوچین تیچ تی وی و هاتن بژاردن او به اوای کی زندي تم پشکش کرن دسپیکید نوچین کوردستانی دیدارو چاپی کاپټن له کوردستانی شاندکه حزب از احمد کیشن کوردستانی دو ایوار سردانو دفترو سیاسی حزب دموکرات دکورستانه ایرانیک بە پێێ هەواڵی ناوەندی خبربەری حەزبی دیموکری کوردستانی ئێران هیاتێکی لەقی هەولێر و ناوەندی کۆیی حزببی سەحمەد کێشانی کوردستان سەردانی دەفەری سیاسی حەزبی دیموکراتی کوردستانی ئێرانیان کرد هیاتێکی لەقی هەولێری حزببی زەحمد کێشانی کوردستان و ناوەندی کۆیای هەمان حەزب بە سەرپەستی بەڕە شاخوان عبدوڵله ئەندامی کوومییتای ناوەندی و لێپسراوی لەق د بەرپرسی ناوەندی کۆیهە او کار حسن بل پرسي په وندې کاني لګو مام علي اندامي لګ دوانی وەڕۆی دووشەما ٢ گەلاویژی 1960 هەتاوی سەردانی دەفەری سیاسی حەزبی دیموکراتی کوردستانی ئێرانیان کردو لەلایەن هەیەەتێکی حەز بە سەرپەرستی بە ڕێز محەممەد نزیو قادری ئەندای دەفەری سیاسی سیدبرایم هاشمی ئەندامی کومییتای ناوەندی عمەر غۆڵامەلی ئەندای جێگری کومییتای ناوەندی و تاهیر محمودی نوێنەری حەزب لە کۆیە بەگەرممی پێشوازیان لکرا. سررەتا بە ڕێز مححممەد نزیو قاادری لەسەر ودخی کورد بەگشتی و ئاستنگەکانی بەردەم کێشای کورد لە هەرکم لە بەشەکانی کوردستان و پەیوەندیەکانی حەزب لە بوارەکانی دیپلۆماسی و سیاسی دواو و هەنگاوەکانی ڕێبەر حز بە تایبەت پاش کنگری سێزای حزبی بۆ میوانان شی کردەوە دون نوێنەری حزببی زەحمدکێشانی کوردستان هەنگا و هەڵێستە سیاسی و نەتەوەیەکانی حەزبی دموکراتی کوردستانی ئێرانیان لە چەندین قۆناغی مێژویی خستە بەرباس و حزبی دموکراتیان بە حەزبێکی کاریگەر لەسەر گۆڕپانی سیاسی کوردستان و دڵلسۆز بۆ پاراستنی ئەزمموی کورد بەگشتی و باشووری کوردستان وەک نمونەیەک وصف کرد و حەزبی دموکراتیان وەک قوتابخانەیەک بۆ هەموو ڕێکراوە سیاسیە کوردیەکانوەصف کرد. لە هەموو هەڵوێست و کار وکردەوەەیەکی مێژووی حزدا حز بدەنگ و ڕەنگی دیار و بەرچاوی بووە لە بەشی کۆتایی دیدارەکەدا پێ لەسەر پەیوەندی دۆستانۆر لە مێژینای هەردوو حەزبدا گیرایەوە و ئەو چەشنە دیدار و چاو پێێککەوتانە بە بایەخ نێرخێندریان هێز ناو لەکاری ڕەژیمە کۆمەرە ئەسلسلامیە ایرانێ مامستا و چالاکیێ جوواکی وچەند دی پشتی گرتنێژی دناوە زەندانێدا لەوی باژێری بە باژارکردن ڕەوە پښتين د شش څلګن ديواکی او چاندي له بازارسني حسن قرباني او کاوه رستمی دوه مومستان کو تبي چلاک ان ما فمرو سمو بهمنی او حبيب بهمنی او فرزاد حسن میزای له راځه 23 مه 8 2008 په صدمه پښګرتن او بدوره چون راوشا فرزاد کمنګر حتوبو مګرتن دوه جراګکې ها اداريه او لکاريه بازارسني او غسنه زندانه نوندي او وی بازاري چالاکی ما فی ایران دان زانین کو و گاوه سما بهمنی و حبیب بهمنی کو جه گرتین جوینا سنینه لی زندانی حاطن تده ببرند وی زندانی دانه فرزاد حسن میزایی چالاکی جواکی و خلکی بوکانی تنیا کسن کو تو سردان کچننن و لی اودیه تنی داتین را ته ګوتنکو درځندنه وان د دم کې نيزو کې د 10 پې بکا کو به تاوان د جیاطي تبعي رجيم تندات ګاې کړن هر وسه ځانين کو با باک د د بخش ژه کو زندان کې سياسي تبعي دي ولګرتګه ها راځي شهر د مينه رجب هوري برن زندانه نوانډيا اردبيله او راغواست نه پښتي ګراو چلا روجي وي چېب ملا حسین دربی ی پهشنوایي غندې اداره به اثر به نوچي ادالهوي ژعلي حزب ناوله کاري او کومار اسلامي ايراني وه حادثه agenti hawaldari mukrian regan mala hussein darabi imam juma'i awai darab sar be nawchi dalahu das basar rowani zindani hamadan krawa ناوبرااو لە سەرای مانگی گەلاوێژەوە گیراوە و هۆی گیرران و زیندانکردنەکەی تا ئێستا ڕوون نەکراواتەوە. جگەی ئاماژەیە ئەوەڵی خاکە لێوەی ئەو ساڵ هێز انتظامیەکان هەوری دەستپەسەرکردنی نابرااواندا بوو کە دەگەڵ بە گشتدا چوونەوەی خەڵکی ئاویەکە ڕوبە ڕووبوون و لەو ڕووداوەدا دەیان کەسگیران و زیندانی کران کە پاشماوەیەک ئازادکران. ساڵیەڤێجارێژی ها زانانی کچل لەگونددن پارێزگە ها دەوەرن اییامێ بەسەدەح ساڵیە تووشی بێ ئەوویە بوون هوشکە ساڵی ئەو ساڵ بووەتە هۆی ئەوەی چل ئەوەی ئوستانیئییلام تووشی بێ ئاوی بن و سیودوو ئەوی دیکەش تووشی کەم ئاوی بوون و مەترسی ئەوە هەیە ئاویان لێببڕێ. مههندستااب بیرانوەندی لە بەرپرسانی بەشی ئاوی وستانی ئیلانگووتەتی لە حاڵی حاضردا هشدە ماشینی تان کرد بۆگاناندنی ئەو بەو ئاواەنە تەرخانکرەوە بەڵام ئەوە کەمە و تا ئێستا نەمانتوانیوە هەموو ئەو پێداویستیانەی خەک بە ئاو هیانە دابین بکەن. نابرا و ئاماژەی کردوەلو لە کێشی ئا تەنیا بۆ ئەو ئاوایانەیە کە زیاتر لە بی میلماڵی لێ دەژین و ڕێژێ ئەو ئاواەنە دەکاتە سێ٩ کە بۆ بەشێک لەوانیش ئێستا ڕیاڵەی لو لە کێشی ئا دەستی نداوە. بیرانوەندی گوتوویەتی نەوە هەشت ئزگای پۆمپاژی ئامان هەیە کە حەفتتاچواریان کار دەکەن و ئەو بەشەکەی دیکەشی وەکو و ڕێزێر و دامەزراون و لە کاتی قەیرانەویدا کاڵکیان لێەردەگرین لە ناوچەیە باژاری بانەی ئاڕۆژهلاتە کوردستانی بقاسیه کیلوگرم زێر و جاوااهری قچاق هەتەگرتن فەرماندەی هێزی انتظامی کماری ئسلامی ڕایگەان ڕۆژی یەکشەما 20 گەلاویژن ن ناوچەی بانە دەستیان بەسەر بارێکی زێڕی قاچخ دەگرتووە کە بریتتی لە س١ تا کیلووزێ ڕوژەوەهێرات بووە سەریب ئاتایگوتوویەتی ئەو بارە لە یاازدە سندوووقی تایبەت بە تەلویزیونی رننگگی السی دیدا شادرا بووەەوە و قیمەتی دە میلیارارتەنە ناوبرا هەروەها گوتوویەتی ئەوە گەورەترین و بە قیمتترین باری قاچاخە کە تا ئێستا لەو ناوچەیە دیرااوەتەوە و دەستی بەسەردەگیراوە هەروەها گتوویە هێزی انتظامی بەدوای ئەوەن دستندرکاران و صاحبانی او برای قرچاخه ببینو. جوینک لحو لره دواره هاو گرتن هر دو وزارت این پیشمرگه ده هاتل دارخستن. به آرمان جایی گرتن هر دو وزارت این پیشمرگه که برفره به سپرستی ها فریق یکم عمر عثمان وزیر پیشمرگه و شیخ جعفر شیخ مصطفی وزیر حریم ایبو کاروبار پیشمرگه بروچو. پکانوچه پی ای که مالپرکوتی بیه ده وی کوبونه ده تريش قهويتن سره راسپردي نه سره کوي حريم كردستان او دا خواز سروکاتي سياسي او كردستان يني جبو ينګرتنه هر دو وزارت پيشمرګه او وزارت حريمي جبو کارو بريم پيشمرګه کو دا خواز غشتي او خلک كردستان تجويني د سر مجار ينګرتني بيرورا ګورين او بوتون هاتن الګورين هر له وي کو بنيده روشا سنورن پرزګه کرکوكي او ګرميان جهادم بسکر بالیوز با گشتی بریتانیا ایل اراق ده هاو دیتنی که لگل جگر سروک پارلمان توی هرم کردستان کو بریتانیا جی پشتگیریا بجه آنینا ماتیا سادو چلی دکا جگر سروک پارلمان توی کردستان کمار کلکوکی ایرو پشوازی کنسول گشتی بریتانیایی کلیر د هیوډیټینه که دا روش سیاسی یا عراق او نه قانوني ماده 24 یا قانون هیبجارتن پاریزګهان او روش بازار کې هاته ګوت بشکرین کې کوکي د دا ګوت د سورا عراقي په توافق نو بینا همو پکاتین هاته نویسین او پارلمنت عراقي جی پسند کړی او پاشه جی شیسدې هشته خلک عراقي د ریفراندوم کې دا پسند کړی کو اف جی توافقات تمام دستوریه نهاجی هین کس هنه دخوازن دنا پارلمنتای دا لی دیج ایراده یا دستوری و گلن ایراقی تف بگرن مده بیستو چارنه قانونی بخن قانونا هی بجارتنا دا کو مده سیدو جناب ببن کمال که کو که راگه هم که هر هرم اکردستانی رازی نابه قانون و مده اکلی پارلمنتای ایراقی بپسند کرن که لی دیج مده سیدو چیلی و پرنسیبن مافین مروف به کنسل گشتی بریتانیا ایجی گوت ام به اشکریه پیشتوانی بی جیانی ماده سیدو به وی ماده آریشه دی بین چار سر کرن سکریتر گشتی یه پارتیا سوسیالیست کردستان مسود تک جی سروک گشتی یه دی احمد ترک را به مناسبت آخفتنا وی یاد مزلس دی تپی ده نامه کی وکری نویساند سکرتر گیشتی یا پارتی سوسیلیسی یا کردستانی مسود تک جسر رو دیتی پی احمد تک را لی سر اخافتن وی یا لی مجلس پارتی جواک دموقراتیک در باری دوزر رخیصن تروریسی یا ارگنکونی نامه یک ویکری نیویسند. مسود تک دی نامه یا خواده لی سر هندن احمد ترکی یا در باری دوزر ارگنکونی را دوسته.

mes tech balki chande lesar bizav o chalaken siyasi de binga heke rivai o khask party rekhsin o shakhsiyatan demokrat ke de khazn hisab me de rinkur je destilat tech benterson de behevra befikrin o dinav hevkari da bakhabitun sekretare gishtia psg ha huwa dinamya khwada zerten lesar de tpe jshamzar ker o peshkriya khwaj bo de tpe ani diman هزین اولکاری کومار اسلامی ایران ایرش گرن سر مال خوندکار کی زانسکه ها زنجانی روجا بووری هزین اولکاری رژیم کومار اسلامی ایران ایرش گرن سر مال خوندکار کی زانسکه ها زنجانی یه بناوه سرنه هاشمی کو د خاصم وی بگیرن لنه گشنا ارمانجه خوا چما کو اونال مال بو پکا چاوکانی دو کسین هزین اولکاری یه تهران او یک جیج علی دادستانی از و به حبون حکم قاضی مال نابوری تفتیش کرن و دو وینه وی برن. پشرا سوران هاشمی با آواکی دمکی گازی کرن دادگاه زنجانه. بلکه آوائی که سو سورنا هاشمی بخال تهران درونه او لور کارده که. او حکو تی گازی کرن جی دبا جدادگاه تهران را به نجی از زنجانه را. شروع پرچون گرجستان دوم دکه هااتزانین کۆ هێزڕسیەخوا نێزووکی تفلیسی کرا هێزەکانی روسیە بە پێشەوی خۆیان لە خاکی گرگستاندا درێژە دەدەن و ئێستا لەه تا کیلومتر شاری تەفلییس پێتەختی گووررگستان دامەزراون و سەر کۆماری گرگستان ڕایگەاندووە روسیە داەیەوێت گورگستانداگیربکە بەگوورەی هەواڵ نێری فەنانسا رووسسیە گوتوەتی نایەوێت دەستپە سەر گرگستاندا بگرێ و. ترحای فڕەنسەش بۆ ئاگر بەس پێشیاری کردووە بەدڵی رووسە نییە و پەەنندی ناکە هەروهاا وەزیری کاروباری دەروە روسیە گوتوویە هیچ متمانەی بۆ دەوڵەتەن نییە کە ئێستا لە گوردستان لەسەر کارە و باشترە سەکەشفلی دەست لەکار بکشێتەوە و ئرادی لە وڵاتانی غەربی گرتووە و گوتوویەتی دەبێت لە گوردستان بە سیاسەتەکانی خۆیاندا بێنەوە وەزیرانی کاروباری دەروی فەڕەنسا و فینلند بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە هەر ئێستا لە موسکون و، خەررا وایە سرکزیش ئەو ڕۆ بگاتە ئەو شارە سرکزی دوێنێ بە تەلەفون دەگەڵ سەرکۆماری و روسییا لە پەیوەندی دائمیدابووە. فرانسا ئێستا سەرۆکی دەورەی یەکەتی وروپا و فنلاند سەرۆکی ڕێکراوی هاوکاری و ئەنیەتی ئوروپایە. لایک دیکەوە میخیل گۆربچۆف ڕێبری یەکی سۆڤیەتی پێشووگوتوویە رووسیا وەدوای داگیرکردنی وڵاتان نەکەوتووە بەڵام هەندێک بەرجەوەندی مەششروعی لە قفقاز هەیە کە دەبێ بیان پارێزی. نابرااو هەروەها ئامریکای بەوە تاوان بار کرد کە بەدوای هەندێک برجەەنندی لە قەقزدایە کە کارێکی هەڵایە و لەو بارەیەوە خەتابارە. بە گوێرەی آخرین هەواڵی گەیشت و سەر و کۆماریڕوسیە دەستوری ئاگربەسی بە هێزەکانی خۆیانداوە و گتوویە ئێمە بە ئامانجەکانی خۆمانگەیشتوین. شاه اردن شاه اردن ملک عبدالله دو جیبو سردانی که کرد چو عراقی او لگل سرک وزیر عراقی نوری مالکی ها دیتنک بکانی سرک اردن ملک عبدالله دویمین دو, دو جیبو سردانی که چند ساعتان او نی را چو عراقی او دیداره که به سرک عراقی نوری مالکی را پکانی از سردان سروک اردنی جدیم هلوی شاندن رژیم سردان حسینی دو هزار و سی سی همورده یکی من سردان سروک که عربیه. سردان مالک عبدالله ویک جهدن ویلاتی عرب و سنه جبون نیزیک کردن پیوندین لگر عراقی تی نرخاندن. واشنگتن جدیمه که دیرش وردا بانگل ویلات عربان دکر که او تکیلین خواه بگوی ویلاتی را خودتر بکن. ملک عبدالله او سرک وزیر عراق مالکی در بار خورد کرنا ریشا او آوا کرنا عراق قینو گوتو بیجان کرن. پیشت وی هفدتینه نوری مالکی هیوی این خواهش با روپه لکی نو لگل اردونه هفسا خورد کرنا او استقراری ل عراقی او لیوه دوره آنی زمن. بله تماشوانی هیجیا او بون ترین دنگو باس و نوچین ایرو کو جنوان دو نوچین تیش تیوی آهاتو بجارتن. به هیوی آدم که خواهش تاوی پروگرام دنه تیش تیوی. بخاطره.